هجران بارتۆم، هجران بارتۆ، یەچەندە وەختەن هجران بارتۆ، دەڕوون پڕ حەسرەت گرفتارتۆم، تەنخەستەن دەلیل هەم زامدارتۆم، ڕەنگ زەرد و زەئیف پێدیدارتۆم، لە بوشک و ڕەنجور دەردەدارتۆم، وێڵ و هەراسان بەژن و باڵای تۆم، شێت و شێدای عێشق کاڵای ئاڵای تۆ، لەیلی هەی مەجنون من مەجنونی تۆ، زڵێخای یوسف هەر مەمنونی تۆ، جەشیرین بەدتر تشنەی دینە تۆم، بێ تۆ گوڵەندام شێدای مەدهوشم، بێ تۆ چۆن بەهرام نەمەد نەدووشم، بێ تۆ سەرتاپام زەرد بیەن چۆن بەی، ئنتزارنان تەشریف بارنێ، ئیرادەم کەردن قیبلەم ئەر تۆ بەی، کە ڕووت پایەنداز نەی و مەی و بێی، ئەڕوام نەمەنن ڕۆحم بیەن پێی، مەرتۆ بەو ئەنفاس ئیسا کەرەم هەی، تا باوە تەشریف دیدە گیانم، وە سەرگەردت بۆ ڕۆحی ڕەوانم، قەدەم ڕەنجەکەر وە بانە دیدەم، جا ڕووی جای پاتە موژەی خەمیدەم، باقی وەسسەلام هەی نورە دیدەم، قەزات لە گیانم هەی بەرگۆزیدەم.